سڵاوتان هەبێ فێرخوازانی خۆشەویست لەگەڵتانم بۆ شیکارکردنی بابەتەکانی کیمیای پۆلی یانزەی زانستی لە بەندی چوارەم کەرتی دووەم باز لە پەستان دەکەین. پەستان بۆ دیاریکردنی گازێکی دیاریکراو پێویستە ئەم چوار بڕا دیاری بکەین، واتە پێویستە ئێمە قەبارە دیاری بکەین، پێویستە بلەی گەرمی دیاری بکەین، پێویستە ژمارەی گەردەکان دیاری بکەین، هەروەها پەستان دیاری بکەین. کەواتە ئەگەر بمانێ باز لە گازێکی دیاری کراوکەین، پێویستە ئەم چوار بڕێ قەبارە پلەی گەرمی ژمارەی گەردەکان لەگەڵ پەستان دیاری بکرێت. پەستان چییە؟ بریتیە لەو پەستانەی کە کار دەکاتە سەر یەکەی ڕووبەر. دەتوانرێت پەستان بدۆزرێتەوە لە ڕێگەی هێز و ڕووبەرەوە بە پێی ئەم یاسە. پەستان یەکسانە بە چی؟ یەکسانە بە هێز دابەشی ڕووبەری. پەستان ڕاستەوانە دەگۆڕێت لەگەڵ هێزدا، بەڵام پەستان پێچەوانە دەگۆڕێت لەگەڵ ڕووبەر. دەواتە تا هێز زیاتر بێت پەستانەکەی زۆرترە، یان تا ڕووبەر کەمتر بێت پەستان زۆر دەکات، وە بە پێچەوانەشەوە تا ڕووبەر زیاتر بێت پەستانەکەی کەم دەکات. وەکو ئەم یاسامانە لەبەر ئەوەی ڕووبەرەکەمان زۆرە کەواتە پەستانی کەمە، بەڵام هەمان تەنبیهێنینە سەر ڕووبەرێکی کەم ئەوە پەستانەکەی زیاد دەکات. یەکەی پەستان بریتیە لە نیوتن، چونکە هێز بەسی دەپەیوێ بە نیوتن، ڕووبەر بەسی دەپەیوێ بە سانتیمەتر دووجە. یەکەی هێز یەکسانە بە نیوتن. پرسیار: پەستان بۆ هەر یەک لە مانەی خوارەوە بدۆزەوە. یەکەم، ڕووبەری بەرکەوتنەکەی 10 سانتیمەتر هێزەکەی 600 نیوتنە، کەواتە وەڵامەکەی چیە؟ دەڵێن پەستان یەکسانە بە هێز دابەشی ڕووبەر، کەواتە دەبێتە یەکەم پەستان یەکسانە بە 600 نیوتن دابەشی 10 سانتیم، یەکسانە بە 70 نیوتن دابەشی سانتیمەتر دووجە. بۆ دووەمیان، ئەگەر ڕووبەری بەرکەوتنەکەی 10 سانتیمەتر دووزابێ، هێزەکەی بکەینە هێزەکار بۆ خۆی بمێنێتەوە 600 نیوتن بێ، کەواتە پەستان کەم دەکات بۆ 30 نیوتن، 35 نیوتن پێر سانتیمەتر دووجە. بەڵام ئەگەر ڕووبەرەکەمان زیاد کرد بۆ بڕێک کە 450 سانتیمەتر بێ هێزەکەش بۆ خۆی مایەوە، بزانین پەستان چی بەسەر دێ؟ پەستان دەبێتە 1.6 نیوتن دابەشی سانتیمەتر. دیقەت بدە ئەم بڕانە ئەگەر ڕووبەرەکەی 10 سانتیم بوو، پەستانەکە 70 نیوتن بوو، 70 نیوتن سانتیمەتر زاو. بەڵام کاتێک ڕووبەرمان کەم زیاد کرد بۆ 20، ئەوە بوو بە 35، کەواتە پەستان کەمی کرد. کاتێک ئەم ڕووبەرەمان زۆر زۆر گەورە کرد، ئەوە پەستانەکەی زۆر زۆر کەمی کرد بوو بە 1.6 نیوتن. خێرایی تەنێکی 1 کیلۆگرامی بە بڕی مەتر بۆ چرکە دووجە زیاد دەکات. کەواتە خێرایی تەنێکی 1 کیلۆگرامی بە بڕی چەند زیاد دەکات؟ بە بڕی 1 مەتر بۆ چرکە دووجە زیاد دەکات. ئەمە یاساکەمان، یاسای هێز F یەکسانە بە MA، کە هێز بەسی دەپەیوێ بە نیوتن، یەکسانە بە 1 کیلۆگرام، بارسای بەسی دەپەیوێ بە کیلۆگرام، ئەویشان بە مەتر بۆ سێکەند دووجە. ئەمە بریتیە لە تاودان. ئەو پەستانەی گازەکان کاری پێدەکاتە سەر ڕوویەک پشت دەبەستێت بە چی؟ پشت دەبەستێت بە قەبارە، هەروەها پشت دەبەستێت بە پلەی گەرمی، هەروەها بە ژمارەی گەردەکان. وەکو ئەمەیان، کاتێک ئێمە دێین تاقیکردنەوەی یەخ بکەین، ئەمە گەرم دەکەین. کاتێک گەرممان کرد، سراوبن بیخە ناو ئاوێکەوە. ئەو کاتێک کە گازەکە سار دەبێتەوە، ئەم پەستانە لە ناوەوە کەم دەکات. بە جۆرێکە پەستانەکە کەمی کرد، پەستانی دەرەوە زیاتر دەبێت لە پەستانی ناو، بۆیە ڕاستەوخۆ ئەم قوتووە دەخوپێت، دەچێتەوە یەک، چونکە پەستانی دەرەوە زاڵ دەبێت بەسەر ئەم پەستانە دەکا لە ناوەوەدا هەمانە. پیوانی پەستان، پەستان دەپەیوێت بە یەکەم پەستان پێو یان بارۆمەتر، دووەم مانۆمەتر. پەستان پێو یان بارۆمەتر چیە؟ ئامێرێکە بەکاردێت بۆ پیوانی پەستانی کەش. ئەمە بریتیە لە پەستانی بارۆمەتر وێنەکەمان هەیە، درێژەکەی 660 میلیمەترە. ئەمە ڕوویەکی جیوەیە، ئەمە پەستانی کەشەکە لەسەرەتی.
ئەو پەستانەی ئەمە بۆشاییە کە دروست دەبێت. بۆشاییە کاتێکم جیوە ئەمە دەچێتە خوارەوە، ئەوە کەم دەکات ئەم جیوەیە، ئەم بۆشاییە دروست دەکات. ئەو پەستانەی ستونی جیوەکە کاری پێ دەکات سەرواتە ئەم پەستانە چەند دابەزێت دەڵێن ئەوەندە پەستانی دروست کردووە. تێگرای پەستانی ئاستی ڕووی دەریا لە پلەی گەرمی سفر سیلیزی و سفری سیلیزیا یەکسانە بە چەند؟ یەکسانە بە پەستانی ستونێکی جیوەکە کە بەرزەکەی 760 میلی مەترە. کەواتە ئەو پەستانی کە لەسەر ڕووی دەریا هەیە و لە سفر پلەی سیلیزیدا پەستانەکەی چەندە؟ دەڵێن 660 میلی مەترە. بەهای پەستانی کەش لە کاتی پیوانی پشت دەبەستێت بە بەرزی دووەم لەگەڵ هۆکارەکانی ئاو هەوا. کەواتە لە کەشدا پەستان پشت دەبەستێت بە یەکەم بەرزیەکەی لە ئاستی ڕووی دەریا، دووەم هۆکارەکانی ئاو هەوا. ئەگەر پەستانی کەش لە تێگرای سەر ڕووی دەریا بەرز بووە، بەرزی ستونی جیوەی ناو بارۆمەترەکە کە لە 660 میلیمەترە زۆرتر دەبێت وە بە پێچەوانشە. کەواتە کاتێک لەسەر ئاستی ڕووی دەریا بەرز بینەوە، ئەوە پەستان ئەم بەرزیە زۆر دەبێت و کاتێک نزن دەبینەوە ئەم بەرزیە کەم دەکات. واتە کاتێک ئێمە لەسەر ڕووی دەریا بەرز بینەوە، ئەوە 660-ەکە بەرز دەبێتەوە، بەڵام کاتێک نزن بینەوە ئەوە 660 کەم دەکات. مانۆمەتر چیە؟ ئامێرێکا بەکاردێت بۆ پیوانی پەستانی نمونەی گازە قەتیسەکان، کە ئەمە نمونەیەکەیەتی کلێنێکی هەوا تێدا ماوە ئەمەیان، هەروەها ئەمەیان ئەو بەرزێ پەستانی گازی ئۆکسجین بە میلیمەتر ئێجیە و تەجیوە. گردەکانی ئۆکسجینمان هەیە، پەستانێک دەخەنە سەر ڕووی جیوەکە لێرەدا کاتێک گەمە گەورەی بکەین. ئەو گردانەی کە گاز ئۆکسجین هێزی کار پێکاتە، ئەم گردانە کاتێک گەم بە لوحە دەکەینەوە، ئەوە گردەکانی گاز ئۆکسجین پەستانێک دەخاتە سەر ئەمڕۆ. کاتێک پەستانەکەی خستە سەر ڕووە ئەمە بەرز دەبێتەوە. ئەم بەرزبوونەوە چی بدەپێین؟ دەتوانین پەستانی ئەم گازە قەتیسە بپێوین. یەکەکانی پەستان. پەستان بە چەند یەکەیەکی جیاواز دەپێوێت، بەڵام یەکەسەرەکەیان بریتین لە ئیتم یان ئەتمۆسفیر. کەشە پەستان ئیتم کوی پەستانە تاکەکانی هەموو گازەکانی کەشەواتە، هەر تاکە و بەتەنها پەستانێکی خۆی هەیە لە کەشدا. پاسکال بریتیە لەو پەستانەی کە هێزی یەک نیوتن دەیخاتە سەر یەکەی ڕووبەری یەک مەتر دووجە. ئەم یەکانەمان هەنگ کە بریتین لە ئەتمۆسفیر، هەروەها میلیمەتر ئێجی، تۆر، پاسکال، کیلۆ پاسکال. هەر یەک لەم یەکانەی پەستان دەگۆڕێن بۆ یەکەی دیکە بە پێی کۆلکەی نەگۆڕی نێوانیان، وەک یەک ئیتم یەکسانە بە 660 میلیمەتر ئێجی، هەروەها یەکسانیشە بە 660 تۆر. هەروەها یەک ئیتم یەکسانە بە چەند؟ یەکسانە بە 1.325 لێکدانی دەتوان 5 پاسکال. هەروەها یەک ئیتم یەکسانە بە 101.325 کیلۆ پاسکال، ئەمە لێکدانی 1000 کرام. تێبینی گۆڕینی بەهای پەستان لە یەکەیەکەوە بۆ یەکەیەکی دیکە بە پێی ئەم ڕیزبەندەی خوارەوە لە سەرەوە بۆ خوارەوە جارانی کۆلکەی نەگۆڕەکەی دەکەین، بەڵام لە خوارەوە بۆ سەرەوە دابەشی کۆلکەی نەگۆڕەکەی دەکەین. وەکو لەمەدا هەمانە ئەمانە چەند یەکەیەکن کە خوێنمان لە بۆ پەستان بەکاردێنێ. ئەگەر بمانەوێت ئەوەی سەرەوە بگۆڕین بۆ ئەوەی خوارەوە، ئەوە لێکدانی دەکەین، واتە لێکدانی ئەو ژمارەی دەکەین کە ئێستا پێشانم دان. هەروەها وەکو واتە ئەگەر بمانە ئیتم بگۆڕین بۆ میلیمەتر ئێجی، واتە ئەگەر بمانە ئیتم بگۆڕین بۆ میلیمەتر ئێجی، ئەوە لێکدانی 660 دەکەین. بەڵام ئەگەر بمانەوێ ئەوانەی خوارەوە بگەڕین بۆ ئەوەی سەری خۆی، ئەوە دابەشی ئەو ژمارەی دەکەین. وەکو ئەگەر بمانێ میلیمەتر ئێجی بگۆڕین بۆ ئیتم، ئەوە دابەشی 660 دەکەین. پرسیار: پەستان بۆ هەر یەکێک لەو یەکە داواکراوانەی خوارەوە بدۆزەوە. یەکەم، دوو ئیتم بگۆڕە بۆ میلیمەتر ئێجی.
یەکەم دو ئەیتیMما کە خۆی پێیداوین لێگدانی 1 ئەیتیM یەکسان بە 1600 میلیمەتر ئێزی کاتە یەکسانە بە 1 ئەیتیM کاتە ئەیتیM لەگەڵ ئەیتیM دوڕە دوو لێگدانی 1600 یەکسانە بە 1520 میلیمەتر ئێجی دووەم 2.5 ئەیتیM بگۆڕی بۆ تۆر چۆن دەیگۆڕین بۆ تۆر بە پێM یاسایە کاتە دووەم دەڵێن 2.5 ئەیتیM لێگدانی 1600 تۆر لەسەر ئەیتیM ئەیتیM لەگەڵ ئەیتیM دوڕە 2.5 کە لێگدانی 1600 کە دەبێتە 1900 تۆر پرسیارێکی تر پەستانی کاش لە 1250 تۆرەوە بگۆڕە بۆ پاسکال ئەمەیان چۆن دەگۆڕین سەرەتا دەبێت تۆر بگۆڕین بۆ ئەیتیM چکار ڕێگەکەیمان نیە ڕاستەوخۆ بتوانین پاسکالی پێبدۆزین و کاتە دەبێت تۆڕەکە بگۆڕین بۆ ئەیتیM ئەیتیMەکەش دەگۆڕین بۆ پاسکال وەکو ئەمەی کە دەیکەین تۆڕەکە دەیکەین بە ئەیتیM مادەم تۆر لە خواری ئەیتیM ئەگەر بمانێ بیگۆڕین بۆ یەکێک کە ئەیتیM لە سەری خۆتی کاتە دابەشی ئەو ژمارەی دەکەین کاتە ئەم ژمارەیە لێگدانی 1 ئەیتیM لەسەر 1600 تۆری دەکەین یەک تۆر لەگەڵ تۆڕەکە دەڕوە 1520 دابەشی 1600 دەکەین یەکسانە بە دوو ئەیتیM ئەوجار ئەو دوو ئەیتیMە دەگۆڕین بۆ پاسکال بەچی لێگدانی 1.0325 لێگدانی دەتوان 5 پاسکالی دەکەین ئەیتیM لەگەڵ ئەیتیM دەڕوە دوو لێگدانیەوە دەبێتە 2.2621 لێگدانی دەتوان 5 پاسکال پلەی گەرمی پەستانی پێوانەی بۆ بەراوردکردنی قەبارەی گازە جیاوازەکان پێویستە پلەی گەرمی و پەستان زانراو بێت بۆ بەراوردکردنی زانایان لەسەر دوو مەرزی پێوانەیی ڕێکوتن کە پەستان 1 ئەیتیM و پلەی گەرمی 0 سیلیزیە کاتە گازەکان لە چی یەکەیەکدا دەپێورێن لە چ کەشێکدا دەێ بڵێین پەستان 1 ئەیتیM لەگەڵ پلەی گەرمی 0 سیلیزی بەو دوو مەرزە دەڵێن پلەی گەرمی و پەستانی پێوانەییان ئێستیپی دوو مەرزەکەی پێوانی گازەکان چین پلەی گەرمی لە 0 پلەی سیلیزیدا و پەستان لە 1 ئەیتیMدا پرسیار 1.7 ئەیتیM بگۆڕە بۆ میلیمەتر ئێجی بۆ پاسکال کەواتە دەڵێن 1.7 ئەیتیM لێگدانی 1600 میلیمەتر ئێجی دابەشی یەک چونکە 1 ئەیتیM یەکسانە بە 1600 میلیمەتر ئێجی 1 ئەیتیM لەگەڵ ئەیتیM دەڕوا 1.7 لێگدانی 1600 دەکەین دەبێتە 1292 میلیمەتر ئێجی هەروەها ئەمەیان چۆن دەگۆڕین بۆ پاسکال دەڵێن 1.7 ئەیتیM لێگدانی 1.0325 لێگدانی دەتوان 5 پاسکال ئەم دوو ژمارەی لێگدان دەکەین بریتیە لە ئەم یەکەیەمان گۆڕی بۆ پاسکال واتە لە ئەیتیM و بۆ پاسکال پوختەی باسەکەن پەستان بریتیە لەو هێزە کە کار دەکاتە سەر یەکەی ڕووبەر پەستانی ڕاستەوانە دەگۆڕێت لەگەڵ چیدا لەگەڵ هێزە بەڵام پێچەوانە دەگۆڕێت لەگەڵ ڕووبەردا پەستان دەپێورێت بە دوو پەستان پێ و یان بارۆمەتر لەگەڵ مانۆمەتر پەستان بە چەند یەکەیەکی زیاواز دەپێورێت بەڵام یەکە سەرەکیانی بریتین لە ئەیتیM یان ئەتمۆسفیر بۆ بەراوردکردنی قەبارەی گازە جیاوازەکان پێویستە پلەی گەرمی و پەستان زانرا بێت سپاس بۆ گوێگرتنتان خواتان لەگەڵ